بەسەرهاتی تووڕەبوونەکەی ئەرستۆ. لە یەکێک لەو کۆبوونەوانەدا کە ئەرستۆ بۆ وانەوتنەوە ڕێکی دەخست، پیاوێکی نەزان هێرش دەکاتە سەر پیاوێکی دانا و قسەی نەشیاوی پێ دەڵێت. پیاوە داناکەش لە بەرامبەردا بێدەنگ نابێ و بە قسەی نەشیاو وەڵامی نەزانەکە دەداتەوە. کاتێک ئەرستۆ ئەم دەمەقاڵە و ناکۆکیە دەبینێت، هیچ شتێک بە نەزانەکە ناڵێت، بەڵکو زۆر بە خراپی لە پیاوە داناکە تووڕە دەبێ و سەرزەنشتی دەکا. داناکە بە سەرسوڕمانەوە لە ئەرستۆ دەپرسێت، تۆ چۆن لە من تووڕە دەبی و سەرزەنشتی من دەکەیت، لە کاتێکدا دەبینیت ئەو نەزانە دەستی بەم دەمەقاڵەیە کرد و من لەم گفتوگۆیەدا کەسە بێتاوانەکەم، کەچی تۆ لەبری تاوانبارە نەزانەکە سەرزەنشتی من دەکەیت. ئەرستۆ لە وەڵامدا دەڵێت، دەی هەر لەبەر ئەم خاڵەیە کە من لە تۆ تووڕە دەبم. تۆ پیاوێکی دانایت، کەسی دانا کەسی نەزان دەناسێت، بەوپێیەی خۆی لە پێشتردا نەزان بووە، بەم جۆرە دەزانێت لە نەزانەکە تێبگا و خۆی بخاتە جێگەی ئەو، بەڵام ئەو پیاوە نەزانە ناتوانێت دانا بناسێت، چونکە هێشتا نەزانە و نەبووەتە دانا. بەپێی ئەم پێوەرەش خەتایەک لە تۆوە هەیە کە نەدەبوو من لێرەدا لە تۆی بیبینم. ئەم چیرۆکەی ئەرستۆ چیرۆکێکە کە ڕۆژانە لە کۆمەڵگادا دووبارە دەبێتەوە، لە کاتێکدا زۆربەی تاکەکانی کۆمەڵگا خۆیان بە دانا و وشیار دەزانن، بەڵام لە کاردانە و ڕەفتارەکانیاندا کاردانەوەی کەسە داناکەی ناو چیرۆکەکەی ئەرستۆ دەبینین. مرۆڤ ناتوانێت لۆمەی منداڵێک بکات کە ناتوانێت وەک لاوێک هەڵسوکەوت بکات، بەڵام ئەو لاوەی کە ناتوانێت مامەڵەیەکی دروست لەگەڵ منداڵێکدا بکات جێگەی لۆمەیە. بەسەرهاتەکە ئەو وانەی تێدایە کە مەحوی شاعیر لەم بەیتە شیعرەدا جەختی لەسەر دەکاتەوە. لە پاداشتی قسەی ساردا هەمە ئاه و هەناسەی گەرم، کەسێک شێتانە بەردم تێبگرێ من بەرقی تێدەگرم. بەم پێیە دانای ڕاستەقینە ئەو کەسەیە کە لە پاداشتی ئەو بەردانەی نەزان تێی دەگرێت بروسکە و ڕووناکی تێبگرێتەوە تاوەکو ئەو ڕووناکیە نەزانەکە ڕۆشن بکاتەوە و واز لە هەڵدانی بەردەکان بهێنێت. خۆ ئەگەر ئێمە ڕۆژانە هەموو خراپەکارییەکان بە خراپە وەڵام بدەینەوە ئەو کاتە جیاکردنەوەی دانا و نەزان لەم دۆخەدا دەبێتە کارێکی نەکردە.